بەناوی خوای گەورە و میرەبان. ڕاستی ئەمڕۆ من یانی ناتم باسی سوودەکانی ڕۆژوو بکەم، چونکە سوودەکانی زۆر زۆرە، بەس تەنها هاتوون ڕوونکردنەوەیەک بین لەسەر ڕۆژووگرتن و نەخۆشیەکانی دڵ، یانی ئەو نەخۆشانەی کە نەخۆشی دڵیان هەیە و ئەیانەوێت لە مانگی ڕەمەزانی پیرۆزدا بە ڕۆژوو بن. خۆی نەخۆشیەکانی دڵ لە چەند جۆرێکە خۆی بینێتەوە، نەخۆشی خوێنبەرەکانی دڵ کە لای خۆمان پێیان ئەڵێن دەمارگیران، نەخۆشی کارەبایی دڵ و ئەو کەسانەی کە سستی ماسولکەی دڵیان هەیە و ئەو نەخۆشانەشی کە کێشەیان لە زمانەکانیان هەیە پێڵێن سەمامەکانی دڵ. ڕێیەکی 100% نییە، یعنی هیچ بەحسێکی وا نەکراوە کە بتوانین 100% بڵێین کام گروپیان نابێت بە ڕۆژوو بێت، بەڵام ئەو بەحسانەی کە تا ئێستا کراوە، ئەو لێکۆڵینەوانەی کە کراوە، نەخۆشیەکانی دڵی کردووە بە سێ کۆمەڵەوە. ئەو نەخۆشانەی کە نەخۆشی دڵیان هەیە کراون بە سێ کۆمەڵەوە. کۆمەڵی یەکەم پێیان ئەڵێن ئەو کەسانەی کە مەترسیان کەم بۆ مامناوەندە، یانی گەر بێت و بە ڕۆژوو بن مەترسیەکەیان کەم بۆ مامناوەندە. ئەمانەش ئەم گروپەش خۆی لە چیا بینێتەوە؟ ئەو نەخۆشانەی کە بەرزی پەستانی خوێنیان هەیە، واتە نەخۆشی زەختیان هەیە و بەڵام بە دەرمان چارەسەر کراو لە ژێر کۆنترۆڵایە. کۆمەڵێکی تریان هەر لەم کۆمەڵەیە گروپێکی تریان ئەوانن کە کێشەی زمانەکانی دڵیان هەیە، بەڵام لە سەرەتایە، ینی زمانی دڵیان کێشەیەکی وا زۆری نییە کە پێویست بە چارەسەر بکات، و ئەوانەی کە سستی ماسولکەی دڵیان هەیە بەڵام بە دەرمان لە ژێر کۆنترۆڵایە و لە چەند مانگی پێش هاتنی مانگی ڕەمەزانی پیرۆز هیچ داخڵبوونێکیان نەبوو بۆ نەخۆشخانە، و ئەوانەشی کە کێشەی کارەبایی دڵیان هەیە و بەڵام بە دەرمان باری تەندروستیان جێگیرە. ئەم کۆمەڵەی یەکەمە کە مەترسیەکەیان کەم بۆ مامناوەندە ئەتوانن لە ژێر ڕێنمایی پزیشکی پسپۆڕ کە چاودێریان ئەکات بە ڕۆژوو بن. کۆمەڵی دووەمیان پێڵێن مەترسی زۆر، یانی کۆمەڵێکە مەترسی کەم بۆ مامناوەند. ئەوانەی کە مەترسی زۆرە ئەو نەخۆشانەن کە سستی ماسولکەی دڵیان هەیە و لە چەند مانگی پێش هاتنی مانگی ڕەمەزانی پیرۆز، یانی لە ماوەی 6 مانگی پێش هاتنی مانگی ڕەمەزان بە هۆکاری سستی ماسولکەی دڵ و ئاوچوونە ناو سیەکانیان داغڵ بوون لە نەخۆشخانە. و گروپێکی تریان ئەوانەن کە 6 هەفتە پێش مانگی ڕەمەزانی پیرۆز بە شێوەی کتوپڕ قەستڕە و شەبەکە و باڵۆنیان بۆ کراوە لە نەخۆشخانە داغڵ بوون، یانی 6 هەفتە پێش یەکەم ڕۆژی ڕەمەزان. گروپێکی تریان ئەوانەن کە کارەبایی دڵیان هەیە بەڵام کارەباییەکەیان بە دەرمان کۆنترۆڵ نەکراوە و یانی هەندێک جۆری کارەبایی دڵمان هەیە کە کێشەی ویراسین، ئەمانە ئەچنە ناو گروپی دووەم کە مەترسیان زۆرە. و ئەو نەخۆشانەش کە کێشەی زگماگی دڵیان هەیە، کێشەی زمانی دڵیان هەیە ببورن، بەڵام گەشتۆتە مەرحەلەی کۆتایی، ئەم کۆمەڵەیان ئەڵێ پێویستە بەڕۆژوو نەبن. کۆمەڵەی دووەم کە مەترسی زۆریان هەیە. کۆمەڵەی سێیەمیش ئاخیر کۆمەڵەی ئەوانەن کە ماسولکەکانی دڵیان یاخود نەخۆشی سستی ماسولکەی دڵیان گەشتووەتە قۆناغی کۆتایی و لە مانگێکا چەندین جار داغڵە بن لە نەخۆشخانە و ناتوانن هیچ ئیشێکی ڕۆژانە بکەن بەبێ ئەوەی تەنگە نەفەس نەبن. و ئەوانەی گروپێکی تریان ئەوانەن کە زەختی سیەکانیان زۆر بەرزە. ئەم گروپیان بە پێی ئەو لێکۆڵینەوانەی کراوە ئەڵێ بە هیچ شێوەیەک نابێ بە ڕۆژوو بن. ئەگەر بێت و نەخۆش لە کۆمەڵەی دووەم کە واتەوانەی مەترسیان زۆرە، یاخود کۆمەڵەی سێم کە مەترسی زۆر زۆری پێڵێن زۆر زۆرە مەترسیەکەی، ویستی بە ڕۆژوو بێت، ئەو کاتە ئەڵێ باشترە ڕۆژ ناڕۆژێک بە ڕۆژوو بێت و هەر کاتێکیش هەستی کرد باری تەندروستی ناجێگیرە ڕۆژوەکەی بشکێنێت و بە شێوەیەکی بەردەوام لەژێر چاودێری پزیشکی پسپۆڕ ڕابێت.